بنای خوای گەورە و میهرەبان لێرەوە ڕێژ و حورمەتنێ بۆ یەوەی بەڕێز و بۆ تەواو بینە لە بەڕێزەکانی جوێ ئێمە خزمەتی خۆمان ڕاگەیەنین ئێوەش ئەگەر بتوان هاوکارمان بۆ ئەوەی کە لایکی پەیجەکەمان بکەن بۆ شێری کۆمەڵێک ئەو ڤیدیۆانەمان بکەن کە زۆرێک لە میللەتی خۆمان و تەنانەت هەر چوار پارچەی کوردستان سوودمەند بێ لێمان لێرەوە ڕێژ و حورمەتنێ بۆتان چاوتان هەمیشە من باسم کردووە دارەکانمان بەم شێوازە بەبێ هەڵپاچی جا ئەمە زۆر گرنگە ئەمە زۆر ئەساسە هەم شێریکەن هەم ئاگاتان لەمەدە چونکە ئەمە من بەم شێوازە ئیکەم و بەم شێوازە باسیەکەم ئەم شێوازە چیە ئێمە دارێکمانەیە بەم ئاراستە ئەمە هەنار بە هیچ شێوازێک ئەم سەرانە ناقرتن ئەی چی لاڕێ چی ئەقرتێ هەموو باس لە قرتانەکەم تۆ تێنەگەشتووی لە من بەستی نەوە ئەم دارەی کە لەسەر پشتی ئەبووە ئاسێرکەن باش ئەمەش چەترێکە ئەمەش چەترێک کەواتە عەزیزەکانم ئێمە ئەبێ ئەمە لابینەها سەیکرد ئەمە لابین ئێمە ئەبێ ئەمە لابین ئێمە ئەبێ ئەمە لابین ئێمە ئەبێ ئەمە لابین سەیکرد مامۆستا جوان دیارە جوان دیارە ئەبێ ئەمە لابین سەیکرد ئەمە لابین سەیکرد باش ئەزانی ئێوە چییەکەن ئێوە هەوەسن ئەم دارەی کە لێرەوە هاتووە کە لێرەوە هاتووە هەوەسن چی بکەن جوانە دەست خۆش هەوەسن ئەمە ئەقرتێنن کە قرتانتان سەی دەسم بکەن بڕوان پێ بکەن ئاوادەرە چی سەیر بکەن لێرە ئەقرتێ دروسە یان نا باش ئەزان چی دروسە بێتۆ لێیەوە ئەمە دروسە بێت باشە کەواتە بە هیچ شێوازێ داری هەنار ناقرتێ ئەو بۆ برادەرەش ئەڵەم ئەڵەم باڕاستی کاتۆ ڤیدیۆکانی من کە 10 ساڵە باز لەوە کەم هەنارەکانمان با چەتری بێ من قەت باسی ئەوم نەکردووە کە لە ژیانمان لە هیچ جوتیارێکی ئەم کوردستانە زاناتر و داناترم بگرە زۆرێکی لە کوردستانە پەنجەیەکی ئازاد یعنی یەک پەنجەی بەڵام هەتا ئێستەش دارەکانی ئەم کوردستانە لە سەدا 90-95 لەسەر بیرۆکانی نکراوە بە داری چەکی من زۆر مەمنی ئەو خەڵکە کە بە گوێیان کردوم و بەرهومی دارەکانیشیان جوان بووە کەواتە ئەم دارە ئەبێ بەم شێوازە بێ عەزیزەکان مەهان ئەبەم شێوازە ئەوەی بەلەو خوار هات نابێ دەستکاری بکرێ هەسێکەن خۆی سەمە هەر چەتریە ئەمە هەر چەتریە بەڵام لە چەتریەکەش لەقێک بەلەو خواریە تۆ نابێ دەستکاری بکرێ کام لەق دەستکاری ئەکرێ ئەمە هەر نابێ بمێنێ ئا لێرەوە هەسەی دەسم کەن ئا لێرەوە نابێ بمێنێ ئیتر لە چی زیاوە کافەن ئەوە کوژایە فەرم لە چی زیاوە کافەن زیاو ناکە زۆرێکی شەرە بۆ نمونە ئەمە لە قەبەرزەکەی کە لەسەر پشتەکەی دەرەجێ هەوەسن لێرایی بڕێ ئاسر کەن لێرایی بڕێ کەواتە ئەم تۆزەی پێوە مایەوە لێرایی بڕێ کەواتە ئەو تۆزەی پێوە مایەوە لێرە ئەی بڕێ کەواتە ئەو لکە بچکۆلەی پێوە مایەوە ئەو لکە بزانە دیارە مامۆسایەوە بێتە پێشوو بزانە ئەو لکە بچکۆلە دیارە ئەوە هاتە پێشوو ئەگەر بێت و ئەو لکە بچکۆلە ئەو نوقتەیە بمێنێ بڕوان پێ بکە 4-5 نوقتی ڕاستە بێت کەواتە ئەبێ ساف لابرێ ساف ئەوە لابرا فەرموو لە هیچ ساز نابێ
إن شاء الله بإذن الله لبيروكي أوام كأم دارين لقصوز نكا بإذن الله حتى أكون بايزيت ومن كومالي إيشا كم لسر أم دارك كان صوز نكا هيج نبي حتى أكون إيرا كنترول كم أو أنا كنترول كم زانم بو مكري إن شاء الله ولا إيش اللي إيش